Make pictures and art, let's create. Pens, pencils, charcoal, and paints. Make pictures, me and you. Stamps, glitter, and glue. Make pictures and art, let's create. I love using all the paints, they're so nice. All the colors in the tray, they're so bright. Like my own rainbow to use. I brush greens, reds, and blues. I love using all the paints. بەناوی خۆی گەورە میهرەبان مناڵە خۆشەویستەکان ئەم کاتتان باش خۆشحاڵم ئەم جارش پێتان گەیشتمەوە لە بڕگەیەکی دیکەی هونەری هیوادارم بڕگەی ئەو جارشمان وەکو بڕەکانی دیکە سوودی لێوەرگرن و پێی ئاشنابن و بتوانن ئێوەش دووبارەی بکەنەوە. فەرموون. بڕگەی ئەو جاری هونەریمان دروستکردنی وێنەی قازێک دروست دەکەین. سەرەتا دێن لەو بەشی سەرەوەی ئەلێرەوە لە شێوەی بازنەیەکی کراوە دروست دەکەین. پاشان دەستمان دێینە خوارێ دەتوانین بێن لە شێوەی گۆپاڵێک ئەوەی کەوا بابە پیرەکانمان بەکاری دێنین لە بۆ ڕۆیشتنیان لە شێوەی گۆپاڵی دروست دەکەین. پاشان لێرەوە دەست پێ دەکەین لە کۆتایی ئەو خەتەوە کەوانەیەک دروست دەکەین بەم شێوەیە. پاشان دێین لێرەوە خەتێک دێنینە خوارێ بەو ئاراستەیە ئەوە ملی قازەکەیە دەبۆ خوارێ. پاشان دێن ئەلێرە کلکەکەی لە بۆ دروست دەکەین چەند خەتێکی بچووک. لە بەشی خوارەوەی ئێمە پێکان لە بۆ دروست ناکەین چکە و قازیوا دروست دەکەینکەوە لە ناو ئاودایە. چەند خەتێکی شەپۆڵاوی دەکەین لە ژێرەوەی بەم شێوەیە. لە شێوەی ئاو دروست دەکەین. پاشان دێن لەو بەشی سەرەوەی دەنووهەکەی لە بۆ دەکەین. پاشان خەتێک لە ناوەڕاستی لێرەوەش بازنەیەک. پاشان بازنەیەکی دیکەی لە بۆ چاو. دەتوانین بڵێن ئێمە لە زۆربەی وێنەکان شێوەی بازنەیی بەکاردێنی یاخۆ شێوەی کەوانەیی بەکاردێنین. پاشان دێن لێرەوە باڵەکەی لە بۆ دەکەین بە هەمان شێوە خەتێکی کەوانەیی باڵەکەی دروست دەکەین. لێرە دەتوانین چەند لە شێوەی گژوجیاری دروستکەین چەند خەتێک لە بۆ سەرێ. لێرەش بە هەمان شێوە لە شێوەی گژوجیاری دروست دەکەین. ئێستا وێنەکەمان دروست کرد. پاشان دێین دەست دەکەین بە ڕەنگکردنی ئەو وێنەیەکەوە ئێستا لە بەردەستمانە سەرەتا دێین ڕەنگی پرتەقاڵی بەکاردێن لە بۆ دەوی. پاشان دێن ئەو قازێکەوە دروستمان کردووە ڕەنگی سپیە. یەک تۆز سێبەرێکی کاڵی شینی دەدەین، یەک تۆز خەتخەتی شینی لۆ دەکەین. سەرپەشتیشی بە هەمان شێوە ڕەنگی شینی کاڵی تێدا بەکاردێنین. هەروەها باڵەکانیشی یەک تۆز سێبەرێکی شینی دەدەین. ئێرەش کلکەشی تۆزێک شینی لێ دەدەین.
بەڵێ پاشان لێن ئەو بەشی خوارێ ڕەنگی ئاوەکەی شینێکی تۆخی دێ بەکاردێنی بەڵام هەمووی پڕ ناکەین نێک تۆز جێگای سپیش لە بۆ بەجێ دێڵین شێوەکەی لە ئاو بچێت تاوەکو بەشی خوارەوێنەکەی هەموو بەو شێوەیە دروست دەکەین پاشان دێن ئەو گژوجەیە کەوە لە دەوروبەری تێ ڕەنگی کەسکی تێدا بەکاردێنین ئێرەش بە هەمان شێوە ڕەنگی کەسکی لێ بدەین پاشان دێن ئەو دەوروبەرێکەوە ماوە ڕەنگی لە شێوەی ئاسمان دروست دەکەین شینێکی کاڵ پڕ دەکەینەوە دەوروبەری وێنەکەی بە شینی کاڵ دەتوانین لێرە شێوەی هەورێک دروستکەین هەر لە بۆ جوانی وێنەکەمان بە هەورێک دروستکەین بەو شێوەیە چەند خەرجێکی کەوانە دەکەین بەو شێوەیە پاشان دێن دەوروبەری هەورەکەی شینی کاڵ دەکەین ئەو شێوەیە هەموو دەوروبەری وێنەکەمان شین کرد هەورەکەش هەر ڕەنگی سپی بەجێ داڵین ڕەنگی ناکەین هەر لە بۆ جوانکردنی وێنەکەمان توانین لێرەوە چەند باڵندەیەک لە دوورەوە لە ئاسمان دروست دەکەین بەو شێوەیە وەڵێ خۆشەویستان بەو شێوە ئێستا هاتنە کۆتایی وێنەکەمان نەڵ خۆشەویستەکان ئەو بوو بڕگێ هونەری ئەو جارەمان هیوادارم ئێوەی خۆشەویست سوودی لێ وەرگرن تا بڕگەیەکی دیکە هونەری بەخواتان دەسپێرم خواتان Make pictures and art, let's create. Pens, pencils, charcoal, and paints. Make pictures, me and you. Stamps, glitter, and glue. Make pictures and art, let's create. I love you.